بەخێبێن بۆ یەکێک لە خۆشترین ڕۆژەکانی زانکۆی سلێمانی. ڕۆژی کۆلێژ لە کۆلێژی پزیشکیدا. ئەمە تەنها فیستیڤالێک نییە، بەڵکو ئاهەنگگێڕان و شانازیکردنە بە بەهرە و داهێنان و ئەو ڕۆحێتە بەرزەی خوێندکارەکان و ستافی مامۆستا و دکتۆرەکانمان. هەر لە تابلۆ هونەری و خۆشنووسیە زیێڕین و پڕماناکانەوە بۆ داهێنانی خوێندکار و چالاکیە پڕچێژەکان هەمویان ئەمڕۆ لێرە بەرجەستاکرێن. لەگەڵمانە بن ئەتانبەی لە ناوجەرگەی دیمەنەکانی فیستیڤاڵەکەەوە و دوایین پێشهاتە و گۆڕانکاریە گەورە و گرنگەکانی کۆلێژی پزیشکیدانی زانکۆی سلێمانیتان پیشانەی. کۆلێجی پزیشکی ددان ساڵی 1996 دامەزراوە لە کەمپی کۆن لە زانکۆی سلێمانی. ڕۆژی کۆلێژ مەراسیمێکە هەموو ساڵێک ئەنجامی دەین. ڕۆژی 6 ڕۆژی پزیشکی ددانە لە هەموو جیهانە. بڕیار وا بۆ لە کۆلێژ پزیشکیدانە ئاخر پێنجشەممەی مانگی دوو ئەم یادە بکرێتەوە ناومانە ڕۆژی کۆلێژی پزیشکیدا. ئەو ساڵ بەهۆی ڕەمەزان و هەندێک وەڕان لە کەشوهەوای خستمانە دەی چوار. ئەمڕۆ ساڵی سێمە لە سەرێکە ئەم یادە دەکرێتەوە. هەموو ساڵێک ئەو یادانی کە دەکەینەوە ئەو نۆژەکردنەوەانەی ئەو شوێنانی کە تازە دروستمان کردووە ئەڵسیم بەکردنەوەی و پێشکەشی کۆمەلگایەکی. ئەم ساڵ کۆمەڵشتی نێوان پێشکەشی کۆمەلگا و زانکۆی سلێمانی کردووە. لەوانە دروستکردنی کلینیکی کتابێت بە چارەسەرکردنیدان لە هەما کاتا دروستکردنی کلینیکی کتابێت بەدانی مناڵان. لە خۆشخانەی فێرکاری کۆلێجی پزیشکیدان لە ساڵی 2024 زیاتر لە 11,000 نەخۆش سەردانی کردووە. بۆیە نوێگێرەکانمان لە ناو کلینیکەکانە بەردەوام هەیە. لە هەمان کاتا دوو هۆڵی خوێندنی تازەمان نوێ کردوێتەوە کە هەر هۆڵێک لە زیاتر لە 120 کورسی بۆ خوێندکارەگرێ. لە هەمان کاتە دروستکردنی دوو تاقیگەی دروستکردنی دان کە پێش چوونە کلینی خوێندکارەکان مەشق و ڕاهێنانی لەسەرەکەن و کۆتا شوێنیش دروستکردنی هۆڵێکی سمیناری مۆدێرنە لەگەڵ هۆڵی مناقەشەی ماستەر و دکتۆرا. بە هیوای ساڵی داهاتووە پۆژەکانی کە هەمانە بەردەوام بێت و شتی گەورەتر. لە ڕۆژی کۆلێژی ئەمڕۆ چالاکیەکمان هەیە سەردانی منداڵانی نەخۆشخانەی هیوامان کردووە بەشی سەرەتان. ئەم تابلۆیەمان دروست کردووە بۆ خۆیان ستیکەریان لێدا ئەوەی توانای هەبوو بێ خوێندەواری هەبوو بێ ناوی خۆی نووسیوە. ئەمەش ئەو شتانەمان ئامادە کردووە بۆکسێکمان ئامادە کردووە بۆکسی پارە بۆ هەفتەی داهاتووە تا هەفتێک لە کۆلێژ دەبێ کۆمەکیان بۆ دەکەین هەندێک دیاری و شتی جوانیان بۆ دەبین تۆزە دڵیان خۆش بکەین.